بەردەوام بە لەسەر ئیستیقامە دەبێت لەسەر دینداری خواپەرستی و ڕەوشت جوانی. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا، ئەو کەسانی دەڵێن ئەڵڵا پەروەردگاری ئێمەیە، بەردەوامیش دەبن لەسەر ئەو وشەیە، لەسەر ئەو دینداری خواپەرستیە، بێگومان خوای گەورە ئەوانە دەخاتە بەهشتەوە. بۆی ئینشاءڵڵا داواکارم لە هەموو برا خوشکێکی بەڕێز داوێن پاک بن، بەس تەلەفۆن بۆ ئەم ئافرەتەکە و ئافرەتەکە بکەن، بەس تەلەفۆن بۆ خەڵکی بکەن. یا ڕەبی خوایە هەر ژنێک هەر پیاوێک خیانەتەکات، یا ڕەبی خوایە گەر ئەهلی هیدایەتی نی، یا ڕەبی خوایە لە دنیا و قیامەت تۆڵەی لێ بکەرەوە. بەخوا حەیفە هەندێ ژن، بەخوا حەیفە لە ماڵەوە نان و ئاویشیان دەیتێ، خەریکی خیانەت و ناپاکین. پیاوی داما و حەماڵی بۆکە، کرێکاری بۆکە، ئەو هەموو ناخۆشی و ناڕەحەتی و سەرما و گەرما دەچێژێ، ئەوش دەچێ بە بەلاش لەگەڵ کەسێکە ڕادەبێرێ. ئەوانە خوا لە دنیا و قیامەت ڕسوایان دەکا. ئەوە حەقی ئەو پیاوانە قەرزارن. وانەزانی خوا ئاگای لە تۆ نییە کە خیانەت دەکەی. ئەگەر یەک تۆزێک تەبیعەتی مرۆڤایەتی تیا بوایە، پشیلە نەبوویتایە، خیانەت لەو پیاوانە دەکرد. بەڵام دەڵێن پشیلە زۆر بێوەفایە، بەڵام لە پشیلە بێوەفاتر تۆی. و ئەوە نەبێ ئەو کەسانەی کە ئەوە تەبیعەتیانە، ئەو خیانەتکارانە، ئەوانشی کە دێن بۆ لایەن ئەو پیاوانە لەوان خیانەتکار و ناپاکترن. ئەگەر ژنیش بە حەیا و بە حورمەت بێ، پیاو حەدی چێ تەماشای ناوچاوی دەکات. ئەی باشە ناترسی لەخوا؟ هەر تۆزێ وەفاتە بێ. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دەفەرمێ خوای گەورە تەماشای ئافرەتێک ناکا بە ڕەحمەت، تەماشای ئافرەتێک ناکات بە ڕەحمەت کە سوپاسی مێردەکەی خۆی ناکات لە کاتێکا پێویستی بە مێردەکەی خۆشێتی، بێ پێویست نییە لێی. بۆیە با لە خوا بترسین خوشکەکانم براکانم، بەردەوام بن لەسەر دینداری و خواپەرستی، بەردەوام بن لە دوای مانگی ڕەمەزان لەسەر داوێن پاکی، لەسەر ئەوەی کە خیانەت نەکەن. ئەی ناترسی لەو کاتێک کە ئەو کەسە نامەت بۆ ئەنێرێ بۆ مۆبایلەکەت، مۆبایلەکەت نامەکە هێشتا نەسڕێتەوە خوا ڕۆحت بکێشێ هەموو شتێ ئاشکرا بێت، مێردەکەت بە چاوی خۆی خیانەت و ناپاکی تۆ ببینێ؟ بۆ زەمان هەیە لەو کاتێک کە نامەکەت بۆ دێ ڕۆحت نەکێشرێ هەموو شتی ئاشکرا بێ. کەواتە لە خوا بترسن.